ئەو گۆرانیە بۆ کاکە غەنی خۆشەویستە، ئیسلاوەکاری کاکە غەنی دووبارە دەکەم. بژی مامە هەر بە خۆت. ئای غەمبار و پەرێشانی بە هیچ کەس نییە باکت، خوا بمکایە بە قوربانی جەستەی ماندوو هیلاکت. بۆچی خەندەی نابینم لە ڕوخساری خەمناکت، تەنیا ئەسرەت دەبینم من لاکاری پاکت. هەولەر لە بۆ خوازبێنیت داکم بێتە لای داکت، خوا بکە داکت ڕازی بێ و دڵی نەرم بێ کاکت. غەنی فەیسەڵ تادانۆی جێ بدە بەندی کاکت، کاک کۆسرەت لێرەیە بە هیچ کەس نەبێ باکت. یاخوا هەتاکو سەر بێ کار و کردەوەی چاکت، کار و کردەوەی چاکت. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێی لە دڵی مندا مەحبوبی، چەند دڵخۆشم ئەو کاتەی لەگەڵما ڕووبەڕووبی. هەرچی سەروەتی ئەمە بە فیدای چاوی تۆبی، هیچ جوانێکم نەدیتیم هێندەی تۆ لێ هاتووبی. وەک تۆ زیندی و زۆرزان و بە شەرم و بە ئابڕووبی، عەیبە لە ماڵێ بابت بێتاقەت و ماندووبی. تازە دەست هەڵگیردنیم هەتا بە ڕۆح زیندووبی، سوندم خوارد دەتهینم هەموو دنیات لە دووبی. کێ عەز دەکا پێک نەگەین لە ئاهی من گڕووبی، لە چاوەڕوانی تۆدا دەسووتێم وەک یەعقووبی. ئەو عێراقەی گەڕاوم شیمال لەگەڵ جنوبی، هیچ کەس نەبووە وەکو تۆ لە دڵی من جێگەی بووبی. نەشەی ماچی تۆ نەبی مەست نابم بە مەشروبی، غەنی فەیسەڵ تادانۆی یا عەڕەبی سەرکەوتووبی. دووبارە بۆ کۆسرەتیا بەخشی کەن لە یوتوبی، ئیما چاوڕەش لێرەیە چەندە جوانە ئوسلوبی. ئەدی ناڵی لە کێیە لە گشت شوێنێک مەڕغوبی، لە گشت شوێنێک مەڕغوبی. ئای ئەو شەوان دڵی من بیر لە تۆ دەکاتەوە، تا ئەو کاتەی فرمێسکن چاوانم دەشواتەوە. دڵتەنگ دەبم لە خۆڕا کەس دڵم ناداتەوە، تەمەنای مردن دەکەم هەزەل بێ و بمباتەوە. حەز دەکەم سەر نێمەوە ئەو هەموو ئاواتەوە، دەزانم جارێکی تر دەستم پێت ناگاتەوە. پێم وانەبوو زەمانە لە یەکمان دوور خاتەوە، غەنی فەیسەڵ تادانۆی باش بوو بیرم هاتەوە. بۆ ئاری مام ئەسعەدی ئەمنم لە پەل ناتەوە، شادی ماماری باش بوو بیرم هاتەوە. ئامۆزای کاک کۆسرەتیا خوا لێشیان نەکاتەوە، لەگەڵ ئەوەی سلەیمانی خوا لێکتان نەکاتەوە، خوا لێکتان نەکاتەوە. ئای سەر تۆپا لە هەولێرێ دەردت لە ژیانم خانزاد، هێندە شەیدای یەکدینە بووینە شیرین و فەراد. خەڵکی لە کەیف و سەفان منیش دڵتەنگ و ناشاد، خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد. هەتا ئەو کچە بۆم نەبی لە ژیان ناگەم بای مراد، لەسەر سینگت دەخەوم هەر وەک دۆشەک و لباد. خوانەکە بۆ من نەبی دەبمە عەشاش و موعتاد، کا غەنی لێرەیە هەر وای ببینم دڵشاد. لەگەڵ ئەوەی کەرکووکێ خوایە بگەن بای مراد، دوور بن لە فتنە و فەساد، دوور بن لە دەستی جەلاد. ئای سەر کوڵمە گەش و جوانم دەڵێی گوڵە هێرۆیە، دەڕوە بە ناز و فیزا ڕۆینەکەی لەسەر خۆیە. لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیە، لەبەر سەر سینگی دەمرم نەرمە دەڵێی پەمۆیە. لەبەر جوود مەمکی دەمرم وەک نارنج و لیمۆیە، لەبەر ئەو لێوەی دەمرم. سووری کردووە بە بۆیە، لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێی بڕنۆیە، چەندی لە باڵای جوانم ئەو تیشێرت و کابۆیە، ئەگەر ڕۆژێ نەیبینم قەشم شین و ڕۆڕۆیە، هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هاتوچۆیە، ڕۆژەک بە بەلۆنی ڕۆژەک بای پڕادۆیە، قوتابیان دەخوێنێ ئەزوانە لە زانکۆیە، کۆسرەتی مام فەتای زۆری شایی بەخۆیە، بۆ ئاری مام ئەسعەدی ئەویش ئامۆزای تۆیە، کا غەنی لێرەیە با پێم نەڵێ درۆیە، غەنی فەیسەڵ تالانۆی چەند هێدی و لەسەر خۆیە، لێرە بە یادی هەردی و لێرە بە یادی گۆیە، ئەو دانیشتم بۆنگۆیە، کاک عیماد لێرەیە هەر دەڵێ کۆماندۆیە، بەندەی عیماد چاوڕەشیم هەر دەڵێ کۆماندۆیە.